بەرهەمی ڕەنزی یەک وەرزەی هەردوویانە لەم یاریە کۆبتەوە. کاتێک کەرکوک دەچێتە شارۆچکەی پیرمام و ڕوبەڕوو یانەی پێشمەرگەی هەولێر دەبێتەوە. بۆ ئەم یاریە چەند سیانەکەی شارۆچکەی پیرمام بەهێسترا، بەهۆی ئەوەی خاڵێک لە پێش یانەکەی شاری بابەگورگورە و جگەلەمەش ئەمەی دوایی لە توانەکانی دوو لە باشترین یاریزانەکانی بێبەش دەبێت. یەکسانبوونیش دادی هیچ کامێکیان نادات، چونکە ئەو ئەنجامە دەوەستێتە سەر ئەنجام یاریەکەی نەورۆز و شێروانە، کە ئەم یاریەش گرنجەکەی هیچی کەمتر نییە لە یاریەکەی پێشمەرگەکان و کەرکوک. تەنیا ئەوە نەبێت یانەکەی کەلار هیچ هیوایەکی بۆ بەدەستهێنانی نازناوەکە نەماوە، بەڵام نەورۆز بە بردنەوەی لە شێروانە و بە پشتبەستن بە ئەنجام یاریەکەی دیکە دەبێتە پاڵەوان. یانەی پێشمەرگەکان ئەم هەفتەیە سەرجەم ئامادەکاریەکانی لە نێو یاریگەی خۆی ئەنجامدا و پێچەوانەی هەفتەکانی ڕابردوو کە مەشقەکانی دەهێنایە شاری هەولێر. سەمیر بابۆ ویستی بەم کارە یاریزانەکانی لە فشاری دەستگا ڕاگەیاندنەکان دوور بخاتەوە. بابۆ لە لێدوانێکی تایبەتدا بۆ KNN ڕایگەیاند بەهۆی هەستیاری ئەنجامی ئەم یاریە لەم هەفتەیە ڕێگەی بە هیچ یاریزانێک نەداوە لێدوان بۆ دەستگاکانی ڕاگەیاندن بدەن. جگەلۆش ڕایگەیاند کاریان لەسەر گۆڕینی چەند پلانێک کردووە و مەبەستیانە هەرزوو ئەنجام یاریەکە لە بەرژۆندی خۆیان یەکلا بکەنەوە و گۆلێکی زوو لە یانەی کەرکووک تۆمار بکەن. بەڵام یانەی کەرکووک دەیەوێت بۆ یەکەم جار لە کاروانی وەرشی خۆیدا مێژوو بنووسێتەوە. بۆم یاریەش لە توانەکانی باشترین دوو بەرگریکاری بێبەش دەبێت و بەمەش کەلێنێکی گەورە لە ڕیزی بەرگری ئەم یانەیە دروست دەبێت، بەتایبەت لە کاتی یاریکردن بەرامبەر یانەیەک کە هێڵی هێرشبەری زۆر بەهێزە و خاوەنی باشترین هێڵی هێرش بردنە. بۆ بوون بە پاڵەوانی جگە لە بردنەوە هیچ ئەنجامێکی دیکە بەکەڵکی نایەت، بەڵام یانەی پێشمەرگەکان بە یەکسانبوونیش دەبێتە پاڵەوان ئەگەر هاتوو یاریەکەی نەورۆز و شێروانە بە یەکسانبوون کۆتایی بێت یاخود شێروانە بباتەوە. 90 خولەکی یاری نێوان ئەم دوو یانەیە لە شارۆچکەی پیرمام وەڵامی سەرجەم پرسیار و ئەگەرەکان دەداتەوە. یاریەکەش نیو کاتژمێر پێشخرا بەهۆی ئەوەی دوای کۆتایی هاتنی یاریەکە ڕاستەوخۆ مەراسیمی خەڵاتکردنی یانە سەرکەوتووەکان بەڕێوە دەچێت. ئاری عەبدوڵڵا KNN هەولێر.